مصطفى ئێوەکو حیزبی دیموکراتی کوردستان لە ئێستادا کە لە هەرێمی کوردستان هیچ مەترسیەکتان لەسەر لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە ئەگەر مەترسی هەیە کێ بەبەرپرس دەزانن بۆ پاراستنی ئێوە؟ ئێمە هەر لەو ڕۆژەوە کە جەمهوری ئیسلامی پێشێری حقوقی خەڵکی کوردی لە ڕۆژهەڵاتی کوردستان کردووە، مبارزە خواهمان لەگەڵ کردووە، لە هەر جێگایشیش بووین جەمهوری ئیسلامی مەترسی لەسەر ئێمە دروست کردووە، بەڵام ئێستاش ئێمە مەترسیمان لەسەرە، چون هەر لێرە لە نەوەدەکاندا هێرشمان کراوەتە سەرێ، خەڵکمان لێ شەید کراوە. کەمتر لە ساڵێک پێش ئێستا دەمان پێش ئێستا هەر لێرە لەم ساڵانەی تەقینەوەیەکی گەورە ڕوویداوە و 5 پێشمەرگەی حیزبی دموکرات و 2 کەس لە ئاسایشەکانی هەرێمی کوردستان گیانیان لەدەستدا. ئەو تەقینەوەیش بە هەموو ئەدرسەکان کۆماری ئیسلامی کردوێتی. بۆیە ئێمە هەمیشە خۆمان و بنکە و بارەگاکانمان لە تەرەف کۆماری ئیسلامی ئێرانەوە مەترسی لەسەرە و زۆریش تەبیعیە. ئێمە مادام لە عێراقین، لە پێشدا حکوومەتی عێراق و لە هەرێمی کوردستان دەدوایدا دەستگاکانی ئەمنیەت و ئاسایشی هەرێمی کوردستان مەسئولی پاراستنی ژیان و سڵامەتی ئێمەنە. ئەمریکا تا چەند و چۆن ڕۆڵی هەیە لە هاوکاریکردنی ئێوە لە ڕۆی سەربازی و نیزامی و ئابووری و سیاسی دژی کۆماری ئیسلامی ئێران؟ بەفعلی ئەمریکا هیچ بەرنامە و پرۆژەیەکی ئەمەلی و مەیدانی لەگەڵ ئێمە لە دژی جەمهوری ئیسلامی نییە. بەڵام زۆر تەبیعە ئێران کە لە مەنتەقەدا بەرژەوەندەکانی ئەمریکای وە مەترسی خستووە، دەستێوەدان دە وڵاتانە دەکات کە ئەمریکا نەقش و تەئسیری لەسەریان هەیە، وەکو عێراق لەم ڕابطەیەدا ممچینە دەرفەت دروست بێ بۆ هێزی سیاسی وەکو حیزبی دیموکراتی کوردستان. حیزبی دیموکرات لەو دەرفەتە کەڵک وەرگێ بە قازانجی بردنەپێشی بزوتنەوەی سیاسی کول لە ڕۆژە. لە ئێستادا ئێوە هیچ چاڵکێکی نیزامیتان نییە دژی کۆماری ئیسلامی ئێران. ئایا کاتەکە بە گونجاوی نازانن یاخۆت لەبەر بەڕژەوەندیەکانی حکوومەتی هەرێم و کۆماری ئیسلامی ئێران؟ زۆر تەبیعە حیزبی دیموکراتی کوردستان هیچ کات یەک جۆر لە خەباتی نەکردووە بە پرۆژە و بەرنامەی خۆی، بەڵکو خەباتی جۆرا و جۆری کردووە، خەباتی سیاسی، خەباتی ڕێکخراوەیی، تەشویقی خەباتی جەماوەری و ئەو کاتێک کە بە پێویستیشی زانیوە خەباتی پێشمەرگانە و مسەلحانەشی کردووە. بەڵام هەر وەک جەنابت فەرمووی بە لەبەرچاوکردنی شەرایەتی سیاسی کە لە مەنتەقەدا هەیە و لە سنوورەکانی عێراق و هەرێمی کوردستاندا هەیە، لە نەزەر ئێمەوە ئێستا خەباتی پێشمەرگانە بەو تەعریفەی کە دەکرێت لە پرسیارەکەی جەنابت دابیبینی ئێمە بە قازانجی نازانین. بۆیە حزور و چالاکی پێشمەرگانەمان هەیە، بەڵام خەباتی پێشمەرگانە بەو جۆرەی بنکە و بنیاتی جەمهوری ئیسلامی ئێستا هێرشی بکرێتە سەرێ بەرنامەی پێشمەرگەی حیزبی دیموکرات نیە. ئەوە زۆر تەبیعیە. بەرژەوەندی سیاسی لە مەنتەقەدا و بەرژەوەندی هەرێمی کوردستانی لەبەرچاو دەکرێت و جۆرێکیش زەمینەی دەتوانێت خۆش بێ بۆ جۆرە خەباتێکی مەدەنی و جەماوەریش کە ئێستا لە ڕۆژهەڵاتی کوردستان بەخۆشیەوە هەیە. حەشدی شەعبی هیچ مەترسیەکی هەیە بۆ سەر ئێوە بارەگەکانتان بەگشتی؟ بە تەفسیرێک ئەگەر قەرار بێ حەد شەعبی بەپێی قانونی عێراقی هێزێکی ئەمنی عێراقی بێ، ئێمە هیچ کێشەیەکمان لەگەڵ دەوڵەتی عێراق و حکوومەتی عێراق و وڵاتی عێراق نییە. پس کەوایە نابێ حەدی شەعبی لە بەرنامەیدا بێ ئەمنیەتی ئێمەوە خەتەر بخە. بەڵام بەپێی ئەم تێگەیشتانە هەیە کە حەدی شەعبی ئیلهامەکەی لە سوپای پاسداران وەرگیراوە و ئاموزش و پەروەردەکردنەکەی سوپای پاسدارانە و سوپای پاسداران و حەدی شەعبیش ئەوەی ناشاتەوە زۆر تەبیعیە دەتوانێت خەتەریشی بۆ ئەمنیەتی ئێمە بێ. بەڵام جارێ حەدی شەعبی لە دەوروبەری ئێمە نییە تا بەفعلی بڵێن خەتەرێکی ڕوونی لەسەر ئێمە. ئەو دەنگویانە تا چەند ڕاست بوون کە پێشتر باز دەکران حەشدی شەعبی جموجۆڵی هەبووە بۆ نزیک بارەگەکانتان یاخۆت تەحقیباتێکی وا هەبووە، ئەمە تا چەند ڕاست بوون؟ ئەو کاتێک کە کەرکوب لە تەرەف ئەرتەشی عێراقەوە دەستی بەسەرداگیراوە حەدی شەعبیش لێ بوو، بڕێک هێز بۆ لای پردێ و بۆ لای ناحیەی شوان کە لە مەنتەقەی ئێمە نزیکە ئەم دەنگویانە بڵاوبوونەوە کە وێ دەچێت حەدی شەعبی خەتەری بۆ سەر ئێمەشە بێت، بەڵام بە فعلی لە ئێمە نزیک نەبووەوە و خەتەرێکی فعلیشی نەبووە. حیزبە کوردیەکانی ئێران
بەرەیەکی یەکگرتوویان نییە بۆ دژی کۆماری ئیسلامی ئێران ئایا ئەو بەرەیە لە بەڕنامەدا هەیە کە دروست بکرێت بۆ ئەوەی بە بەهێزەوە بچنە گۆڕەپان؟ ئەمە تا ئێستاکانی بەداخەوە بە هەر دەلیلێک بێن نەماتوانیوە بەرەیەکی یەکگرتوو لە نێو هێزەکانی ڕۆژهەڵادا پێک بین، بەڵام هاوکاری عملی و مەیدانیمان بە خۆشیەوە هەیە لە موردی کارهایەکی کە دەبێت لە دژی جەمهوری ئیسلامی بیکە. ئێوە وەکو ڕێبەرانی حیزبە دیموکراتەکان تا چەند هەنگاوتان ناوە یاخۆت کارتان لەسەر ئەوە کردووە کە حیزبە دیموکراتەکان یەک بگرن بۆ ئەوەی بە یەک دەنگ و بە یەک ڕەنگ واتە بە بەهێزەوە لە گۆڕەپانی سیاسی بمێن؟ ئێمە بەداخەوە زیاتر لە 10 ساڵە لێکدا بڕاوین، بەڵام 5 ساڵە دەستمان کردووە بە وتووێژ بۆ حەلی کێشەی دیموکراتەکان. لەو پەیوەندیدا تا ئێستا ئێمە 2 پروتۆکۆڵمان داوە بە ڕەفیقەکانمان لە حیزبی دیموکراتی کوردستانی ئێران تاوەکوێ متالعەی لەسەر بکەن. ئەوانیش لەسەر پروتۆکۆلەکانی ئێمە بەر مەخسووسەن لەسەر پروتۆکۆلی دوایەمان تێبینیان هەبووە، ملاحەزاتی خوایان هەبووە. لە ئەسڵدا ئێستاکانی هەیئەتەکانمان هەنە، هەم هەیئەتی ئێمە و هەمە ئێتیوان قسە لەسەر بکەن بەڵکو و مشکلی دیموکراتەکان حەلکەین، بە نەتیجەی تەواو نەگەین، بەڵام بەنیسبەت ڕابردوو بە خۆشیەوە زۆر چوینە پێشە ئومێد دەکەین زۆری پێنەسێ بتوانین ئەو مشکلی لەگەڵ یەکتر حەلکەین. ئەو خاڵان ناکۆکانەی کە هەتانە لە نێوان دیموکراتەکان چین، یانی لەسەر چی ڕێک ناکەون؟ ئێمە دەگەڵ 2 دیموکراتەکە کۆمەڵە مشکلاتێکی ڕێکخراوەی و تەشکیلاتیمان هەبووە، بۆیە لێکدا بڕاوین لەسەر جۆری مدیریەت و ئیدارەکردنی حیزبی. ئێستا کە دوای 10 ساڵ فکر لە کەوتنەوە سەر یەک دەکەین، مهم ئەوەیە ئەم 10 ساڵەی کە لێکدا بڕاوین چۆن دەتوانین تەنسیقێک بکەین، هەمووی بکەین بە مێژووی دیموکراتی داهاتوومان، چۆن مدیریەتی حیزبی بکەین کە ئەو کێشانەی کە پێشتر هەمان بوون ئەم کێشانە نەمێنێ و لە نەهایەتدا زەمینەیەک خۆشکەین کە هاوکاران هاوڕێیانمان لە حیزبی دیموکراتدا بە یەکەوە ڕاحەتتر قسە بکەن لەسەر هێندێک سەمبول و ڕەمز و ئەوەی کە بوو هەردوو گلامان مەوزوعن. ئەوانە مەوزوعاتێکن کە ئێستا لە نێو بەحسەکانماندایە، بەڵام لە نەزەر ئێمەوە سەردەمەکە پێویستێکە چاوەڕوانی خەڵک شەرایەتێکی کە هاتووەتە پێشێ ئەوە بە ئێمەش و لە نەزەرمەوە بەوانی دەڵێ ئێمە دەبێت بەسەر ئەم شتانەدا زاڵ بین بەڵکو بتوانین بە یەکەوە وەکو حیزبێکی واحید درێژە بە تێکۆشانی داهاتوومان بدەین. مستەفای مەولودی سکرتێری گشتی حیزبی دیموکراتی کوردستان، زۆر سپاس. سپاس بۆ ئێوەش.